بەڵگەیەکی دیکە هەیە ئەویش ئەڵێ بەڕاستی مادام ئەمە نەکراوە بیدعەیە، وتمان نەخێر مەرج نیە هەموو نەکراوێ بیدعە بێ، ئینجا ئەڵێ مادام بیدعەشە ئەبێ گومڕایی بێ زەلالەت بێ، ئەو کاتە ئەڵێ مەرج نیە هەموو بیدعەیەک کە زانایەک فەرموویەتی بیدعەیە ئەبێ گومڕا بێ، ئەگەر وابێ یەک زانات بەدەسەوە نامێنێتەوە. چەند نموونەیەک لەو بابەتانە بۆتان بخوێنمەوە. مەجالیسی عەزا، تەعزیە دانان. ئیبن عوسەیمین، فەوزان، ئەلبانی ئەڵێن بیدعەیە و ئەسڵی نیە. ئیبن باز و ئیبن جبرین ئەڵێن دروسە. کەواتە بەلای ئیبن عوسەیمین و فەوزان و ئەلبانیەوە ئیبن باز و ئیبن جبرین ئەوانە موبتەدیعن، کەواتە بەو مەعنایە بێ بڵێن گومڕان، ئەتوانی بڵێی گومڕان؟ نەخێر ناتوانی. عشاء الوالدین، کاتێ باوکە ئەمرێ دوای مانگێ دوای هەفتەیەک خواردنێک حەیوانێک سەرەبڕی، حەیوانێک سەرەبڕی بۆ ئا خێرەکەی بۆ کێ بێ؟ بۆ باوکت بێ. ئیبن عوسەیمین ئەفەرموێ بیدعەیە، ئیبن باز و ئیبن جبرین و فەوزان ئەفەرموون بیدعە نیە و دروسە. تخصیص یوم الجمعە لزیارە المقابر، ڕۆژی جومعە تەرخان بکە بۆ زیارەتی قەبر، ئیبن باز و ئیبن عوسەیمین و فەوزان ئەفەرموون بیدعەیە دروست نیە، ئیبن جبرین ئەفەرموێ دروسە. اتخاذ المسبحە للذکر، تەزبیح بگری بەدەستەوە بۆ زیکری خوا، فەوزان و ئەلبانی ئەفەرموون دروست نیە بیدعەیە، ئیبن باز و ئیبن عوسەیمین و ئیبن جبرین ئەفەرموون نەخێر دروستە و بیدعەش نیە. تکرار عمرە ڕەمەزانە، بچیتە ڕەمەزان یانی عومرەکان دووبارە بکەیتەوە، ئیبن عوسەیمین ئەفەرموێ بیدعەیە، ئیبن باز و فەوزان و لوجنەی دائیمە، لوجنەی دائیمە بۆ ئیفتا لە سعودیە ئەفەرموێ هیچی تیا نیە. دوعای خەتم لە نوێژە، ئەلبانی و بەکر ئەبو زەید و ئیبن عوسەیمین ئەڵێن ئەسڵی نیە، لە ئیبن باز و ئیبن جەبرین و فەوزان و ها ئەمانە ئیبن عوسەیمین لە قەولێکی دیکە ئەڵێن با دروسە. بدء المحافل بقراءة القرآن، کاتێ ئاهەنگێکی گێڕی بە قورئان دەست پێ بکەی. بەکر ئەبو زەید عەفیفی ئیبن عوسەیمین ئەڵێن ئەسڵی نیە بیدعەیە، فەوزان و ئەلبانی ئەڵێن دروسە. التمایل اثناء قراءة القرآن، ها کاتێ گوێ لە دەنگی خۆشە بێ ئاوا ئەکەی خۆتە لەرێنیتەوە. بەکر ئەبو زەید و لوجنەی دائیمە ئەڵێن دروست نیە، ئیبن عوسەیمین ئەڵێ دروسە بیدعە نیە. قراءە من المصحف فی الصلاة، یانی کاتێ ئیمامەت ئەکەی قورئان بگیری بەدەستەوە تیایا بخوێنی ئیمامەت بکەی. ئەلبانی ئەفەرموێ بیدعەیە دروست نیە، ئەوان ئەفەرموون بیدعە نیە دروسە، ئیبن باز و ئیبن عوسەیمین و ئیبن جەبرین و فەوزان. احتفالات حفاظ یانی القرآن حفاظ القرآن ئەوانەی قورئانیان لەبەرە ئاهەنگیان بۆ بگێڕی نە پێغەمبەر کردوێتی نە سەحابە کردوێتی ئەمانە کەچی لێرە ئەلبانی کاتێ ئەفەرموێ دروست نیە بیدعەیە لوجنەی دائیمەش کەچی ئەوان دیکە ئیبن عوسەیمین و فەوزان ئەفەرموون دروست نیە. تقبیل المصحف الشریف قورئان ماچ بکە، ئیبن باز و فەوزان ئەفەرموون دروسە، ئیبن عوسەیمین و ئەلبانی و لوجنەی دائیمە ئەڵێن دروست نیە بیدعەیە، محاریبی مزگەوت خیلافی لەسەرە با ناوەکان نەخوێنمەوە، رسم خطوط علی فرش المساجد ئا ئەو خەتە کە ئێسە هەیە ئەلبانی ئەفەرموێ بیدعەیە، ئیبن عوسەیمین و فەوزان و عەفیفی و لوجنەی دائیمە ئەڵێن هیچی تیا نیە موشکیلە نیە بیدعە نیە سەحابەیش نیان کردووە، سکتە الامام بعد الفاتحە دوای فاتحە کەمێک ئەوەسی نەک زۆر بیخوێنیتەوە زۆر بوەسی. ئەلبانی و فەوزان ڵێن دروست نیە، فەوزان و لە ڕێیەکی دیکە لجنەی دائیمە ئەڵێ دروستە. قبض الیدین بعد الرکوع بینیوتانە ئێستا ئەڵێ سمع اللە لمن حمدە دەسەگرێتەوە، ئەلبانی لە صحیح یانی صفە صلاة النبیە ئەڵێ هذه بدعە من اخواننا من اهل الحجاز، کەچی ئیبن باز و ئەمانە فەرموون دروستە. صلاة القیام فی العشر الاواخر الزیادە علی احدی عشر رکعە تقسیم صلاة التراویح تطویل اللحیە زیادە علی القبضە زیاتر لە مشتێک درێژی بکەیتەوە ها ئەلبانی ئەفەرموێ بیدعەیە دروست نیە ئەوانی فەرموون دروسە ملتقیات تکریم العلماء ئەو بەهەموو شێوەیەک ئەوەتا یانی لێرە ملتقیات تا ئێستا کەسیش نەیزانی نەیهاتووە بڵێ چیە ئەمە حەرامە و دروست نیە ئینجا ڕەئی ئەوانەی کە فەرموون دروسە. کەواتە بۆمان دەرکەوت بەڵگەکانی ئەوانەی کە فەرموون دروست نیە بەڵگەکانیان ظەنیە نابێتە قەتعی لە مەحەلی نیزاعا کێشەت بۆ حەل ناکا بە شێوەیەکی سەداسەد بڵێی تەواو مەولود بە هیچ شێوەیەک دروست نیە.